الرحمن الرحیم. دیارە ئەمڕۆکە لە قەزای سۆران وەکو باقی شار و شارۆچکەکانی دیکە مامۆستایان و تەندروستکاران و بەشێک لە خەڵکی ناڕازی هاتۆتە سەرجادە و لەبەر دەرچی بەڕێوەبەرایەتی پەروەردەی سۆران گردبوونەوەیەکیان ئەنجامدا، گربوونەوەیەکی مەدەنیانە بۆ ئەوەی کە پەیامی خۆیان بگەێنن بە حکوومەتی هەرێمی کوردستان. و ئەو گردبوونەوەی وەکو باقی گربوونەوەکانی دیکە بەدەر نەبوو لە ئەوەی کە تونند و تیژی تێبکەوێتن بەداخەوە، بەڵام تواندرا بە زووترین کات هەم لە ڕووی مامۆستایان و لە ڕووی کارمەندانی ئاسایش و لە ڕووی باقی لایەنەکانی دیکەی کە پێیوە هەستان، منیش وەکو نوێنەری پەرلەمانی کوردستان و نوێنەری هەموو خەڵکی هەرێمی کوردستان تواندرا وەزعە کۆنتترۆل بکرێتن و تواندرا بە زووترین کات ئەوانەی کە گیرابوون بەر بدرێن و داواکاری ئەو خەڵکەی کە هات بۆ سەرجادە و سەرشەقام کە داواکاریەکی حەقە، داواکاری هەموو لایەکمانە، ئێمە وەکو نوێنەرانی پەرلەمانی کوردستان و نوێنەری خەڵکی هەرێمی کوردستان پشتگیری لەو داواکاریە دەکەین کە داواکاری هەموو خەڵکێکە، داواکاریەکی حەقە. و مە لێرانەش پێم خۆشە ڕای بگەێنم، ئێمە دوێنێ کە لەگەڵ فراکسیۆنی یەکگرتووی ئیسلامی یاداشتێکمان داوەتە دەستەی سەرۆکایەتی بۆ ئەوەی کە بە زووترین کات دانیشتنێکی نائاسایی بکرێتن بۆی کە ئەو پاشەکەوتە هەڵبوەشێندرێتەوە کە داواکاری هەموو خەڵکی هەرێمی کوردستانە. و ئەمڕۆش لەگەڵ فراکسیۆنی بزوتنەوەی گۆڕان بە هەمان شێوە یاداشتێکی دیکەمان تەقدیم کردووە بۆ هەڵگرتنی ئەو پاشەکەوتە. خوازیارم ئێمە بە زووترین کات لەو هەفتەی دادێ بتوانین دانیشتنێکی نائاسایی ڕێک بخەین لە پەرلەمانی کوردستان و بانگێشتی حکومت بکەین بۆی کە چاو بەو پاشەکەوتەی دابخشێنیتەوە پاشەکەوتە نەمێنیتن. و داواکاری ئەو خەڵکە داواکاریەکی حەقە و خوازیاریشم هەم ئەو خوشک و برایانەمان سەرجەم فەرمانبەران کە دەچینە سەرجادە بە شێوەکی مەدەنیانە بێتن، خۆ دوور بگرین لە توند و تیژی. و داواکاریشم وایە لە برایانی ئاسایشمان و لە برایانمان لە سەرجەم ئەوانەی کە کارمەندی ئاسایشنەوەی کە شوڕتەی هەر سیفەتێکی دیکەی هەیە بە شێوەیەکی مەدەنیانە معاملە لەگەڵ ئەو خەڵکە بکرێتن. و هەمومان خەڵکی یەک وڵاتین و هەمومان یەک هەدەف و یەک ئامانجمان هەیە کە گێڕانەوەی پاشەکەوتە بۆ موچەخۆران. و خوازیاریشم ئەو دانیشتنانەی کە دەکرێن و بە تایبەتیش ئەو حکومەتە و وعدەی کە داوێتی هەفتەیەکی دیکە چاو بە پاشەکەوت دابگێڕیتەوە، خاوەنی وعد و بەڵێنی خۆی بێتن بۆی کە ئەو خەڵکەچی دیکە ناچار نەبێتن بێتە سەر جادەکان و بایکۆتی دەوامەکەی بکە. دەستان خۆش بێتن و خوازیاریشم لە هەفتەی داهاتوو هەموو ڕاگەیاندنەکان و هەموو لایەنە سیاسەکان بە جدیتر بێنە سەر خەت ئەگەر حکومەت خاوەنی بەڵێن و وعدی خۆی نەبێت و دەستان خۆش بێت. مامۆستا زۆرە ڕێگریانە لە بەتایبەتی ڕۆژنامەنووسان لە سۆران ڕێگان پێ نەدرایت و ماڵێک بکەن، ئایا بەردەستکردنەوەی ئازادیەکان ئێمە لە کاتێکا وڵاتیان داوای مافی خۆیان ئەکەن؟ خۆ ئێمە یەک شت گرینگە بیزانین، ئێمە وەکو پەرلەمانتارێک قسەتان بۆ دەکەم، ئێمە مەسلەی خۆپیشاندان دیارە بە یاسا کراوە لە پەرلەمانی کوردستان. ئەمن خوازیارم بە تایبەتی لە سۆران و لە غەیری سۆرانیش لەمە و دوا هەویستمان هەر چالاکیەکی مەدەنیانە بکەین، خۆپیشاندانێک بکەین لەگەڵ نوێنەرانتان تەنسیق بکەن لە پەرلەمانی کوردستان بۆی کەویش لەگەڵ حکومەت بێنە سەرخەت بۆی مۆڵەتی بۆر بگیرێتن. ئەو کاتەی ڕاگەیاندنیش کەس ناتوانێت ڕێگەی لێ بگرێتن و نوێنەرەکانیشتان لە خزمەتتان دادەبن بۆی کە ئەو ئیشکالیاتێک کە دروست بۆ جارێکی کە دروست نەبێتەوە. سەبارەت بە حکوومەتی هەرێم دوێنێکەوە بەیاننامەیان دەرکرد، بەڵام هەر سوورن لەسەرەوەی پاشەکەوت بەردەوام بێتن، ئایا ئەمەش بە هیواکردنی فەرمان؟ ئێمە 2 ساڵە چاوەڕێ دەکەین، 2 ساڵە هاوار دەکەین کە ئەو پاشەکەوتە نەمێنێ. حکومەت هاتۆتە سەرخەت دەڵێ هەفتەیەکی دیکە من چاوی پێدا دەخشێنمەوە. ئەو هەفتەش با ئینتیزارکەین بزانین داخۆ حکومەت خاوەنی بەڵێنەکانی خۆی دەبێ یان نا. وەکو گوتیشم ئێمە لە پەرلەمان دوو یاداشتمان پێشکەش کردو دوێنێ و ئەمڕۆش لەگەڵ فراکسیۆنی یەکگرتوو، لەگەڵ فراکسیۆنی بزوتنەوەی گۆڕان و برادەرانی یەکێتی شاگەدارن، فراکسیۆنی یەکێتی و سەرجەم فراکسیۆنەکانی دیکەش قەناعەتم وایە پشتگیر دەبن بۆی بتوانین ئەو یاداشتە جێی خۆی بگرێتن و ئەو پاشەکەوتە نەمێنێت. دەستان خۆش بێت.